دوای زیاتر لە سێ مانگمانەوە لە کوێستانەکانی باڵەکایەتی بەرەو ناوچە گەرمێنەکان کۆز دەکەنەوە. سەدرەدین زیاتر لە 20 ساڵە شوان کارێ و ساڵانە لە وەرزی بەهار مێگەلی مەڕ و بزنەکانی لە سنووری شەقڵاوە دەبات بۆ کوێستانەکانی باڵەکایەتی و لە کۆتاییەکانی وەرزی هاوینیشدا دەگەڕێتەوە. وتێ بەمداری شوانی شوانین لە کوێستانەکانی دەبەری چۆمان بەهاران دێن ئەگەر بەهارەکان زوو مانج شەش دێن لولای باڕەکایەتی مەڕ دەگەل ئەلەوەڕێ بە زۆری خەتەلی ئەخوا چوری ئەخوا بەهارەکان دەگەل پاییز دەهات زۆر بە پوش و چوری ئەوکات ئەخواتن. بەخێوکردنی مەڕ و ماڵات لە ناوچە شاخاویەکان کارێکی قورسترە بە بەراورد بە ناوچە دەشتاییەکان، بەڵام ڕەوەندەکان کوێستان و گەرمیان دەکەن تاک و بەرهەمی مەڕ و ماڵاتەکانیان باشتر بێت. ئەوە سێ ماگە لە دۆڕە قەڕاهاتوون ئێرانە ئەلانەیە ئەگەڵ بە زۆر مابی دەڕۆژن ما بە لێرانە دەی بار بکەینەوە لە بەرت پاخرکردی وەرزات ئەمەشە تا ئەوە ڕزەبین لێرانە دەبین هەگی ئەگە سەرمان دەهات باران و کەک باری سیاران دێن ماڵی داوێن و بار دەکەی بزی بە لەوەڕ دەڕواتەوە لەمە گوندی مادیمونی گەلێک زۆر ماڵ خەوا دەبێ خەمەی لە شەوێشی دەبێ هەر خەمەی لێ بخۆی. ڕەوەندکاری لە هەرێمی کوردستان بە بەراورد بە ساڵانی ڕابردوو بە شێوەیەکی بەرچاوبەرە و کەمی ڕۆیشتووە. هۆکاری سەرەکیش پاڵپشتینەکردنی حکوومەتی کاربەڕێکەرە بۆ سامانی ئاژەڵ و نەدۆزینەوەی بازاڕێک بۆ ساختکردنەوەی بەرهەمەکانیان و دروستکردنی ئاستەنگی بۆ گەرمیان و کوێستانکردنیان و سنووردارکردنی لە وەڕاندنی مەڕ و ماڵاتەکەیان. کەریم کەیفی NRT سنووری وەرتێ.